بەهۆی لەباری کەش و هەواکەی و ئەو زنجیرە چیایەی لە دامێنی ناوچەکەدایە و بەرهەمهێنانی جۆرەها میوە و بەروبووم، بناری سەرتەکی بەمۆ بۆتە ناوچەیەکی گەشتیاری. بەجۆرێک ڕۆژانە گەشتیاری ناوخۆیی هەرێم و دەرەوەی هەرێم، بەتایبەت گەشتیارانی ناوەڕاست و خوارووی عێراق سەردانی دەکەن. گەشتیاران سەرەڕای دەربڕینی سەرسامییان بە سرووشتە دڵڕفێنی ناوچەکە، لە هەمان کاتدا نیگەرانن لە خراپی دۆخی ئابووری مووچەخۆرانی هەرێم. ئەوان ڕایدەگەیەنن بەراورد بە ساڵانی پێش قەیرانی دارایی، سەیرانگاکان بە چۆڵی دێنە بەرچاو. ئەم شوێنە گەشتوگوزاریان ساڵان باتە تەمرانە جمەیە لە خەڵکا و خەڵکێکی زۆرە بوو بەس بەڵام ئێستاکە وە بۆنەی بێ پارەی و کەم مووچەیەوە سەیرانگاکان هەر هەمووی چۆڵ بووە لەبەرئەوەی خەڵک پارە لە گیرفانیان نیە ئەگەر پارە لە گیرفانتان هەبێت دڵت خۆش نیە خەڵکەکە بەڕاستی زۆر زۆر بێزارە لە بێ مووچەیی و ئەگەر پارەی نەبێ برای خۆم کەس ناتوانێ بێت بە سەفرە ئەوە وەکارێکە لەسەر سەیرانگاکان و لەسەر بازاڕ و لەسەر هەموو شتێک ئیتر بەڕاستی ساڵانی پێشۆم رە باتایەت خەڵکێکی زۆر بوو جێگات بە دەست نەگۆ ئیستا خۆت دەبینی ئەم ناوە چۆڵە کچی وەکارەکەشی ئەگەڕێتەوە بۆ کەم پارەی و گیرفان بەتاڵی. انا والعائلە. خەڵکی دیالەین و خێزانەکەم هێناوە بۆ ئەم سەیرانگایە بە مەبەستی بەسەربردنی کاتێکی خۆش و هیوادارم هەردوو حکومەتی هەولێر و بەغداد گرنگی بە ناوچە گەشتیاریەکان بدەن تا ئەوەی گەشتیاران سوود لە باشی خزمەتگوزاریەکان وەربگرن. لە ئێستادا خاوەن باخەکانی دەربەندی سەرتەک سەرقاڵی ڕنینەوەی بەشێک لە بەرهەمە پاییزەکانی وەک، بەهێ و ترێ و هەنار و هەنجیری وشککراوەن. ئەوە قەیسییە و ئەوە گێلاسە و ئەوە ئەوەی ترشیان گێلاسی سوورەکەیەتی. فرۆشیاران و خاوەن باخەکانیش دڵخۆشن بە بوونی گەشتیار لە ناوچەکەیاندا و ئاماژە بۆ ئەوە دەکەن، ئەو گەشتیارانە بازاڕێکی باش بۆ ساغکردنەوەی بەرهەمەکانیان دروست دەکات. سەرتەک زیاتر بە هەنجیرەکەی بەناوبانگە، هەنجیری سەرتەک لە هەموو کوردستانا ناوبانگی هەیە. لە ڕووی سەرتەک زۆر جۆر میوەی تایە. بەروبوومەکان خۆمان لێرە لە دوکانەکان ساخەکەین و زیاتر هەنجیرە زۆری هەیە، هەنجیری بە تەڕی هەیە، بە وشکی هەیە، بە مرەباش. هەناریش لێرە هەنارەکەش ساخەکەینەوە، هەناری سەرتەک خۆی، گوێزی تەڕ بە وشکیەکەش ئەیفرۆشین، بەڵام بە زیاتر بە تەڕەکە خواستی زیاتر لەسەرە. جۆرەکانی تریش قۆخ و ئەمانەش هەر خواستی هەر لەسەرە، بەس بە ڕێژەی کەمتر. لە ئێستایا ترێ هەیە، ترێ و هەنار زیاتر ئێستا وەرزی ئەو دوانەیە زیاتر ئەو دوانە هەیە من خۆم لە دوکانەکە ئەوانە ساقەکەمەوە. بەڵام ئەوەی زیاتر نیگەرانی گەشتیاران و دانیشتووانی بناری سەرتەکی بەمۆی لێکەوتۆتەوە، گوزەرکردنی باڵهەڵگرەکانی مەرزی پشتەیە بەو دەربەندەدا کە بۆتە هۆی لە بەریەک هەڵوەشاندنی بەشێک لە ڕێگاکانی ئەو هاوینە هەوارە. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سەرتەکی بەمۆ.